بەڵێ دووبارە سڵاوتان لێبێت و لەگەڵتان بەردەوامین. میوانی ئەم بەشەی بەرنامەکەمان دانیار هۆشەنگە، خوێندکاری قۆناغی چوار لە بەشی شێوەکاری زانکۆی سلێمانی کە لە کارێکی هونەری و پڕ فەلسەفەدا بە ناونیشانی ستاندار بڕیار پرسیارێکی گرنگی وروژاندووە، پرسیارێکی گرنگی کردووە. ئەو خۆی ئەڵێت ئەمە تەنیا پرسیارێکە، دژ نییە و ڕەخنەش نییە لە سیستمەکە. پرسیارەکەشی ئەوەیە ئایا سیستمی پەروەردە کارگەی بەرهەمێنانی تاکە یان مەشینێکی ستانداردکردن؟ کاک دانیار خۆی لێرەیە و باسێکمان لەسەر کارەکەی بۆ کاک دانیار فەرموو. کاک دانیار سڵاو لێ بۆ بەخێر بێیت. زۆر زۆر سپاس دەکەم کاک ڕەوەند جان، سپاس بۆ تۆ، زۆر بەخێر بێیت. سپاس دەکەم. سەرەتا با باسێک لە کارەکە بکەین، بیرۆکەی کارەکە و ناونیشانی کارەکەش. بیرۆکەی کارەکە ئەگەڕێتەوە، ئەمە پرۆژەی دەرچوونمان لە کۆلێژی هونەرە جوانەکان سیمستەری دووەم. عادەتەن کە ئێمە پرۆژەیەک دیاریەکەین لە کۆلێژی هونەرە جوانەکان ئەنجامی بین، مامۆستای پرۆژەت هەیە، بابەتەکە کاتێک کە شتێکت لا دروستە بێت تاوتوێی لەگەڵا ئەکەی و گەشە بە بیرۆکەکە ئەدرێت. بە پرۆسەیەکی فکری زۆرا ڕۆشتۆ و پرسیارکردنێکی زۆرا ڕۆشتۆ تا گەیشتونەتە ئەم ئەنجامە. لە کۆتایە ناتوانم تەنها بڵێم بەرهەمی خۆمە، بەڵکو بەرهەمی ماندووبوونی مامۆستا و هاوڕێکانم کە لە پشتەوە هاوکارم بوون، بەرهەمی هەموومانە. ئەکرێ پرسێکی گرنگی خوێندکاران بێ و بە ناوی خوێندکارانەوە بەشێکی زۆر لە خوێندکاران کە ئەم پرسە گرنگەیان بەرکەوتووە من دەستم بۆ برد بێ و وروژاندبێتم لە ناو کۆلێجە. باشە زانکۆی سلێمانیت لێرەیە وەکو مەشینێک وێنا کردووە بۆ ئەم وێناکردنە؟ بە حوکمی ئەوەی کە خۆمان لە ناو فەزای خوێندنین وەکو خوێندکارێک، بابەتەکە تەنها پرسێک نییە لەسەر زانکۆی سلێمانی، بەڵکو ئەمە باس لە سیستەمی پەروەردەی هاوچەرخەکە لە تەواوی جیهان. بێگومان باس لە شوێنێکی دیاریکراو ناکەین. بەڵێ بەڵێ باس، بەڵام بە حوکمەوەی کە خۆم خوێندکاری زانکۆی سلێمانی بووم لە کۆلێژی هونەرە جوانەکان و هاتوچۆی کۆلێژەکانی ترمان کردووە و بەر ئەوە کەوتوین بە شتێکی لۆجیکی کەوتوین کە بۆ نمونە سترێسی لەبەرکردن، بۆ نمونە سترێسی لەبەرکردن و جگە لە لەبەرکردنیش بابەتانەی کە توندن لەسەر خوێنکار، بۆ نمونە هەتا لە دیوارەکەش ئاماژەم پێکراوە study memorize، بە شێوازێکی دەرونی قوڵ دانی تاسیر لەسەر خوێنکارەکات، با بڵێن سترێسێکی دەرونی لەسەر خوێنکار دروستەکە. بۆیە هەستم کرد ئەمە لە شێوازێکی پیشەسازی ئەچێ زیاتر، بۆیە وێنای مەشینێک هات بە مێشکمانە کە وێنای بکەین لە مەشینێکە. باشە هونەر خۆی بە گشتی دژە ستانداردە، بەڵام تۆ لێرەیە زانکۆت کردوتە مەدانی ستاندارد بوون. خۆی پارادۆکسی کارکردنەکە لێرەوە دەست پێکات. هونەر لەو پەڕی سەنتەری مەسەلەن دژە ستاندارد بوون بە تەواتی باسی ئەوش ناکەین، بە شێوازێک با بڵێن تۆزێک پرسیارەکەمان وروژاندووە بەرەو ستاندارد بوون. ئەمە خۆی دژی پەروەردە نییە هەروەکو کە باسم کرد، بەڵکو دەربارەی و پرسە ئەکۆڵێتەوە ئایا سیستەمی پەروەردە و فێرکردن ئەتوانێت تاکایەتی خوێندکار بپارێزێت یاخود بەرهەمی بەرهەمهێنانی بەرهەمێکی ستانداردە لە ناو زانکۆکانە؟ ئایا تا چەندێک زانکۆ و کۆلێژ ئەم سیستەمە و پەروەردە و فێرکردن تاکایەتی و ناسنامەی خوێندکاری بەلاوە گرنگە لەم پرۆسەیەدا؟ ئەم ئامادەیە کات بۆ بازاری دەرەوە، بازاری ژیانکردن لە ناو ژیان و لە ناو کۆمەڵگا چۆن خۆی بگونجێنێت بەلایەوە گرنگە، بۆ نمونە بەهرە و تواناکانی پەرە پێبات یاخود تەنها ئەوەی کە ئەیبینێت هەڵسوکەوتی خوێندکارەکانە نەوەک خودی کەسایەتی کاک دانیار خوێندکارەکان. ئەڵێی دژ نییە، لە قسەکانت ئەڵێی دژ نییە و پێشتریش باسی ئەوە کرد کە ڕەخنەش نییە، ئەی کەواتە ئەمە چییە؟ ئەکرێت بڵێین تەنیا هۆشیارکردنەوەیەکە لە سیستمەکە؟ خۆی بەشێکی زۆر کە من قوڵم نەکردوێتەوە لەسەر ڕەخنە، ڕەنگە خۆی لە بەشێکی شاوک و ڕەخنە پیشان بات، چونکە بەشێکی گەورەی ناو هونەر ڕەخنەیە ناتوانین لەمە ڕابکەین، بەشێکی ناو هونەر پرسیارە ناتوانین لەمەش دووبارە ڕابکەین. و دیواری زانکۆی سلێمانی ناو کۆلێجی هونەرە جوانەکانم هەڵبژارد. کاتێک کە ئێمە پرسێک هەڵەبژێرین بۆ ئیشکردن، پێویستە بە هەموو فۆڕمەکانی ناو هونەرەکەوە کە ئیشی تیاکەین لە خزمەتی ئەو کۆنسێپتەیا بێ کە ئیشی تیاکەین. و لەبەر ئەمە هەوڵمدا ئەم دیوارە بورژێنم بە حوکمی کە space ەکەی هەم ناو زانکۆ و پەروەردە و فێرکردنە و ئەم پرسیارە بە شێوازێکی گرنگ لەناو فەزایەکی گشتیا بەر خوێندکاران ئەکەوێت، بەرەو کەسانە ئەکەوێت کە لەناو خودی سیستەمەکەیا هاوبەشن. بە خۆشتەوە. بە خۆشمەوە. کە خۆشە لە سیستمەکەی. ئەکید، ئەکید. باشە مامۆستاکە تا چەند هاوکارە بوو تاکو ئەم کارە هونەریەی تۆ کە لەسەر دیوارێکی زانکۆ نەخشانوتە لە کارێکی ئاساییەوە ببێتە هاوارێکی هونەری؟ مامۆستاکەم، مامۆستای پرۆژەم مامۆستا ڕەنج، و جگە لە مامۆستا ڕەنج بە تەواوەتی سوپاسی تەواوی مامۆستانی کۆلێژی هونەرە جوانەکانەکەم هەر لە بەشی شێوەکاریەوە تاوەکو ڕاگر و جێگری ڕاگریش. مامۆستاکەم بەڕاستی زۆر زۆر ماندوو ئەرکی کێشا لە ڕووی دامەزراندنی کارەکەوە زۆر زۆر لەگەڵما بوو. من زیاتر بە شێوازێکی تر. لەناو هونەرە تەقریبەن شێوازێکم بۆ خۆم دیاری کردووە کە کاری لەسەر کەم لە پاڵ ئەوەی کە حەزم بە تەجروبەکردنە. مامۆستاکەم لەم شێوازە تەقریبەن پرسێکی وروژاند بەرامبەر من، وتی تۆ هەمیشە حەزەکەی بە یەک شێواز کار بکەی، چیە بێ گەر ئەمجارە لە دەروی ئەم شێوازە کار بکەیت چۆن کارەکەیت؟ بەڕاستی ئەم شتە زیاتر منی جوڵاند کە بە شێوازێکی تر بیر بکەمەوە لە هونەر، لە گۆشەیەکی ترەوە سەیری هونەر بکەم و جگە لەوەی کە ئەرک و ماندووبوونی بە تەواوەتی لە قۆناغ بە قۆناغە هاوبەشی پرۆسەکانی لەگەڵا کردووم، ئاگای لە پرۆسەکان هەبوو چۆن ڕۆشتوە، لە شوێنێک پێویستی بە نەقدێک هەبوو بێ کردوێتی. زۆر زۆر هاوکار ئەگەر مامۆستا ڕەنج نەبوایە مامۆستایەکی تر بوایە پێت وایە کە ئەم کارەت بەم جیاوازییە و بەم شێوازە ڕەخنەییە دەربکەوتایە؟ ئەگەر مامۆستا ڕەنج نەبوایە مامۆستایەکی تر بوایە ئەکید بە شێوازێکی تر دەرەکەوت، چونکە هەر کەسەو ڕوئیایەکی بینینێکی جیاوازی هەیە لەسەر هونەر. ئەکرا ئەگەر مامۆستا ڕەنج نەبوایە کەسێکی تر بوایە ئەمە بە شێوازێکی ڕەخنەیی توند وەری گرتبایە، داوای کردبا مەسەلەن شتەکان بە شێوازێکی نەرمتر نمایش بکەم و جگە لەوەی کە لەسەر دیوار بێ بۆ نمونە ترسی ئەویان هەبێ ئەمە لە ڕەخنەوە نزیکە بسڕێتەوە یان شتێکی لەو بابەتە بچمە سەر کانڤاز یان بچمە سەر شێوازێکی تر بۆ نمایشکردن لە ناو بابەتەکەیە. بە ئامی ئیشەکەی تۆ وا دەرەکەوێت کە بڵێی فێرکردن ئەبێتە بەربەست لەبەردەم داهێنانە. وایە؟ ڕاستی فێرکردن کاتێک ئەبێتە بەربەست لەبەردەم داهێنانە کاتێک میتۆد ئەگۆڕێ بۆ قاڵب یعنی لە قاڵب کردن بۆ نمونە سیستەمەکە پێمان بڵێت تەنها یەک جۆری سەرکەوتن هەیە تەنها یەک جۆری شیکارکردن هەیە تەنها یەک جۆری زیرەکی هەیە لە کاتێکە داهێنان بە چەندین پرۆسای ئەڕوا جگە لە یەک جۆر بۆیە یعنی بابەتەکە دەربارەی ئەوە نییە کە ئێمە دژی فێرکردن بین فێرکردن پرۆسەیەکی گرنگی ناو پەروەردەیە بەڵام لە هەمان کاتا ئێمە ئەبێ ئاوڕێکیش لەوە بینەوە کە داهێنانەکان ون نەبن لە پای فێرکردنە. باشە لەناو وێنەکەیا بارکۆدێک ئەبینین ئەم بارکۆدە چییە؟ وە لەسەر بارکۆدەکەش ناونیشانی کارەکەت لەسەر نووسیوە. بارکۆدەکە ئاماژەیە بۆ ئەوەی کە بۆ نموونە سیستەمەکە بە شێوازێک کارەکات و ئەو کارەی کە من کردوومە زۆر دەربارەی مەسەلەن جوانیناسی نییە دەربارەی حەقیقەتێکە کە بەری کەوتوم وەکو خوێندکارێک هەستەکەم لە کۆتایە بە شێوازێک هەمویان وەکو مەشینێک کە یەنە دەرەوە تایدا هەمومان بێ قاڵب یەنە دەرەوە هەست بە جیاوازی تاکایەتی ناکرێ و ئەگەر هەستی پێ بکرێ هەستکردنەکە زۆر کەمە بۆیە ئەمە بە شێوازێکی تاو ستاندارد بە شێوازێکی تاو perfection کارەکات لێرەیە. باشە لە لەو کاتی کە تۆ کارەکە تەواو کردووە و دیوارەکە خوێندکارەکان ئەیبینن، ئەوانەی کە سەردانی زانکۆکەن ئەیبینن، جگە لەوەش لە سۆشیال میدیاش لە سۆشیال میدیای زانکۆی سلێمانی کارەکەی تۆ بڵاو کرایەوە، کۆمێنتی خەڵک چی بووە بەگشتی لەسەر کارەکەی تۆ؟ بەگشتی ئەو کۆمێنتانەی کە بەری کەوتم و خوێندمەوە لەسەریان هەبوو، بینەران خۆیان لەگەڵ حەقیقەتەکە کە بینیوەتەوە لە پاوەی کە دەستخۆشێکی زۆر کرا هەمیش بەشێکیان هاوڕا بوون بەڵام بەشێکی تریشان ناکرێن هەر بڵێن هەر هاوڕا بوون بەشێکی تریان ئەیانوت ئایا ئەم جۆرە کارکردنە دووبارە خزمەتکردن نییە بە سیستەمەکە و ئایا ئەم شێوازی کارکردنەی سیستەم خزمەتێک ناگەێنێتەوە بە خوێندکاران هەر وەڵامی تو چیە بۆ وەڵامەکە ئەکرێتەوە سەر تاک تاک تا چەندێک خۆی سەنتەرە بێت لەم پایە و ئامانجی تاک چێ لەوەی کە هاتووە بۆ ناو ئەم پرۆسەیە گرنگە لەناو هەر پرۆسەیەکی ژیانابی تاک هوشیار بێ ئامانجەکەی بۆ کوێ و بەرە کوێ ئەڕات و ناتوانم هەموو شتێک بخەم و قاڵبی سیستەمەکە تەنها لێرە سیستەمەکە بڕیارەدا نە دوجار تاکیش سەنتەرە. تا چەند دانیار لەسەر ئەم شێوازی کارکردنە ئەبینینەوە لە داهاتووە؟ دانیار وەک ئەم شێوازی کارکردنە لە ڕووی space ەوە پێم وایە زۆر ئەبینرێتەوە لەم لە ڕووی سایزی ئیشکردنەوە بەڕاستی بەڵام وەکو هەمان تەکنیک تەسەوڕ ناکەم حەزم بە گەشەکردنە حەزم بە تاقیکردنەوە و شتی جیاوازە ماتریاڵی جیاواز بەکاربێنم لە شتی جیاوازە خۆم ببینمەوە بەڵام تەسەوڕەکەم خۆم بەم شێوازە لەسەر فەزای گشتی ئەبینمەوە. دەست خۆش. با باسێک لە پانتایی دیوارەکە بکەین، 17 مەتر و نیو درێژەکەیەتی، 3 مەتر و نیو بەرزیەکەیەتی، بۆ ئەم پانتاییە گەورەیە وەکو ڕێڕەوێکی بێکۆتا وێنات کردووە؟ لە پڕۆژەکانی ڕابردووە کە دیقەتی خوێندکارانم دابێت، پڕۆژەکان زیاتر لە ناوی کۆلێژە عەرزە کرات و بۆ ئەو کەسانە بوو کە ئەهاتن بۆ نمایشکردن، بۆ نمایشی ناو ستۆدیۆ، بۆ نە بۆ نمایشی ناو گەلەریەکە ئەهاتن بیبینن، بەڵام ئەمە بە شێوازێکی بەردەوام لە نمایشە ئەبێت و پێویستی بەوە نییە هیچ کەسێک بە تایبەت بێ بۆ لای ئیشەکە، بەڵکو هەر کەسێک کە لەگەڵیا بڕوا و گەشتێ بکا بەری ئەکەوێت. 17 مەتر و نیو بۆ تەواوی بینینی تەواوی پرۆسەکە پێویستی بە گەشتێکی کاتی هەیە لەم سەر تاوە سەر بۆ ئەوەی پێی بگەیت لە تەواوی ئیشەکە چی باس کراوە و عادەتەن خۆشم حەزم بە فەزای گشتیە کاری لەسەرا بکەم بەر بینەر بکەوێ فەزای گشتی بۆ نمونە بینەر ناچار ناکات بۆی کە ئیلا بێت بۆ ناو ستۆدیۆکەیان بێت بۆ لای گەلەریەکە. هەر کاتێک کە ڕووبەڕووی بۆوە بەری ئەکەوێت و ئەمەش وەکو ئاوێنەیەک لە ناو حەوشەی کۆلێژەکەما بمێنێتەوە وەکو پرسێک. کەواتە ئەمەش هۆکاری ئەوەیە کە ئەم شوێنەت هەڵبژاردووە، ئەم دیوارەت هەڵبژاردووە. بەڵێ و جگە لە هۆکارێکی تریش با بڵێن لە دەرەوەی کۆنسێپتەکە، ئەم دیوارە ماوەیەکی زۆر بوو کە کارێکی تری لەسەر کرابوو، بەڵام کارەکە بە حوکمی مروری زەمەن تۆزی لەسەر نیشتبوو، ڕەنگی بۆیەکانی گۆڕابوون، تۆزێک لە quality دیوارەکە بۆ نمونە هاتبووە خوارەوە. ویستم دووبارە ئەمە ئەم دیوارە بوروژێنم یاخود بیجوڵێنم بۆ خوێنکارەکانی دوای خۆم، مەرج نەمیشە تا تای من لێ بمێنێتەوە، بەڵکو هانی خوێنکارانی دوای خۆم بدەم کە وەکو ئێمە کۆلێج و هونەرە جوانەکان بەردەوام لە چالاکی بن، گرنگ نییە دەرەوەیە ناوەیە، بەردەوام چالاکیمان هەبێت. دەست خۆش کاک دانیال، سپاس بۆ تۆ، زۆر خۆشحاڵ بووین، سپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر سپاستان ئەکەم، مەمنون، من زیاتر خۆشحاڵ بووم، سپاس بۆ ئەم دەرفەتە.